دوای سەردانی شاندی پارتی وێچی کە بەجیا لەبغدا بوون، هێشتا ڕوونییا نزیکترین لاینی عێراق لە کورد بۆ پێکێنانی حکوەتتی نوێ کامەیە، یەچێتی نیشتیمانی کوردستان، ڕۆژێک دوای پارتی گەیشتە بەغدا، ئەوان باشدە کورسی دوم حیزبی براون لە هرێمی کوردستان. عدی پیرا کە گوتەبێژی فەرمی حیزبەکەی ڕای وایە بە سەردانێک و دوان کورد ناتوانێت زییکترین لاینی خۆی بدۆزێتەوە، چوننکە بەقسەی ئەو ئەوەی ئێستا هەیە تەنها هەڵسەنگ دە سەەردانێک بۆ هەسەنگاندی بارودۆغی باغدا گفت و گۆنەکراوە لەسەرری شتێک. گفتوگۆ پاشکۆبوونەوەی هەردوولامان هی خۆمان پاشان کۆبوونەوە لەگە لایە سسیاسەکانی تر. هەڵدان بۆی خستنی هەلوێستی کوردی و کۆکردنەوەی بەرنامەکان لە ەک پروۆژەدا بۆی لەسەر ئەساسی ئەو وەەرقانێک کۆ دەکرێتەوە بۆ ئێمە کۆبنی مەککتبی سیاسیمان کرد پروۆژێکمان ئامادە کردەوە کە بێتوە چوارچوەی تێڕوانی ەکتی بۆ هاوپەیانی لە هەریم کوردستان لەگەڵ هاوپەیمانانی بۆ بەگرتو بۆ لەگەڵ عێراق بۆ من وەڵامەکەی ئەوە دەبی کام لا زیاتر بارە و پیریداخوازەکانی خەلکی کوردستان بێ ئەو لا لە منزیکدا بۆ دۆزینەوەی نزییکترین لاینی کورد لە عراق بۆ چوننی پارتی لێچێتیەوە نزیکە، خەسرۆگۆران ئەندامی شاندی باڵای پارتی بۆ بەغدا دەڵێ دەستکەوت و مافەردەگیرێ و نادرێ بۆهێ ئەوان جارێ لە دوای ئەو لاانە دەگەڕێن کە مافوو دەستکەوتەکانی کورد لە حکومەتی داهتوی عراق فرە هەم بکات تەنها بە قسەشنا بەڵکو و پێویستیان بەگرێنتێکی تەواو هەیە استاكا بلى همویان دلین به کورد حکومت تشکیل ناکره ما في کورد به بدرت و زياتريش دلین والا محتمله سبین دوای تشکیل کردن حکومت شته کی دیکا بکن یان رفتاری دیکا الحمد لله الحمد هندلال لله نزیکتر یان عطفیان زیاترا والا خو اوانيش كورينا تواياكن وكوري خاكيكن حتما مصلحتي خوان بمصلحتي ايمان عقرنا سەتای هەفتەی داهاتوو مەکتەبی سیاسی پارتی ویەچێتی لەسەر ئاستی باڵا کۆ دەبنەوە بەرپرسانی باڵای ئەو دوش بازاس لەوە دەکەن دایانەێت لەو کۆبوونوێدا برنامی هاوبەشی کورد بۆ چونەناو حکومەی نوێ عراق دابڕێژن بامانجی ئەوەی چوونەوەی بەغدای ئەمزارەیان بێ و بێت. پارتی ویەچێتی لیەکەم سەفەریان بۆ بەغدا سەرکەوتو نەبوون لەوەی، نزیکترین لاینی عراقی لە کورد بدۆزنەوە بەهۆی هەڵروێستەکانی ڕابردوی هەندێ لاینی عراقیش پێدەچێت بۆ لاانە کوردستانیەکان ئەستەم بێت دزیکترین لایەن لە کورد بدۆزنەوە ئارازەحممات کوردستان ٢ 24 هەولێت.